لە کەی نیوە دادنایە؟ لە ستەری هاوی دامنایە. ئەو کەسانێک کە لەگەرتان سوار دەم لە پاسەکان پێشوازی لێ دەکەن، فێنکە ناو پاس. دەرێ زۆر باشە، بەخوا دەستخۆشیان لەمە دەکەن، زۆر عەیبیان نییە. باشە چ تاسیری لەسەر لۆ نمونە سیارەکانتان کردووە؟ لا کێشەی نییە، هیچ کێشەی نییە، تەبیت نییە، خۆ تەبی لەسەر پاتریە، هیچ کێشەی نییە، لەسەر پاتریەکەیتی شەعن دەبتەوە، هیچ کێشەی نییە. ئەو پاسانەی کە تەبریدیشیان هەیە، ئەو جەماعەت باسیان دەکرد کە ئێستا پاسەکان ئیسراحەتن لە ڕووی مەشینەوە. بەنزینی زۆر دەخوا، ئەوە بەنزینی زۆر دەخوا، دەگەوان دانی بەڕاستی چونکە تەسیری زۆر لەسەوان هەیە، بەنزین گرانە، خۆزای بەنزین بچێت 900 بە 50 دەگەیت، دەبی سڕی بگرێ سەر، دەبی 2 ساعت سڕی ڕاوەستی، زۆر مشکلە. بخۆم هەم بوو، ئەم بخۆ پاسم هەبوو فرۆشتم، ئێستا لەوە خۆ لەبە وەزعی بەنزین زۆر گرانە بەخوا بەڕاستی دەناین و تەبیتی پێکە. ها ئەم دەچمە سەرەوە، چیمە سەرەوە 7000 میێتە بازاڕی، 7000 چەند نەفەرم پێ دەدەمە شار، 3 9 نەفەرم پێ دەکات، چەند هەمووی دەکات 13,000. ئێدەوە 13,000 بای بەنزین دەخوات، چون و هاتەوە ئێستا غازە، بەس بەنزین میرۆ دەرناینی، بە تەبیت بڕۆی دەرناینی بەخۆی.